بەگوێرەی ساڵنامەی خوێندن لە هەرێمی کوردستاندا سەد ڕۆژ بەسەر پرۆسەی خوێندنی ئەمساڵدا تێپەڕیوە. هێشتا کاتی کردنەوەی دەرگای خوێندنگاکان دیار نییە. ئەم درەنگکەوتنە کاریگەری نەرێنی لەسەر پرۆسەی خوێندن و ئاستی زانستی خوێندکاران دادەنێت. جگە لە ئاکامە خراپەکانی لە ڕووی پەروەردەیەوە کە بڵاوکردنەوەی نەخوێنەواریە بۆتە هۆکاری ئەوەی شیرازی خێزانەکان تێک بدات، هەروەها بۆتە هۆکاری ئەوەی کۆی ژینگەی کۆمەلگا تێک بچێت. بۆیە کردنەوەی لەم حاڵی حاضرەدا بۆتە زەرورەتێکی حتمی، پێویستە هەمومان تاک بە تاکی ئەم کۆمەلگایە کار لەسەر ئەو بکەین کە دەرگای قوتابخانەکان بکرێتەوە و ئەو بیانویانەی کە هەیە هیچ کامنی نەهێڵدرێت بە تایبەت پێنەدانی موچەی مامۆسایان کە بەڕای من فاکتەری سەرەکی هۆکاری نەکردنەوەی دەرگای قوتابخانەکان. حکوومەت ڕای دەگەیەنێت کە کۆرۆنا هۆکاری سەرەکی داخستنی دەرگای خوێندنگەکانە، بەڵام بەشێک لە مامۆستایان پێنەدانی موچە و قەیرانە داراییەکەی هەرێمیش بە هۆکارێکی تر دەزانن، چونکە کۆرۆنا نەبووەتە ڕێگری داخستنی بازاڕ و شوێنە گشتیەکانی تر. نەکردنەوەی مەکتەب کاریگەریەکی زۆر خراپیە لەسەر پرۆسەی پەروەردە لەسەر دوو ئاستی جیاواز. یعنی بەڕاستی ئێمە ئێستا لەو ناوچانی کەنار هەژمارەکەین، کاریگەری لەسەر ئەطراف وەکو قەزاکان زۆر خراپترە تاوەکو پارێزگاکان. ئەمە یەکێک لەو حاڵەتانە ئەبێ حکوومەت لە پارێزگاکانەوە نەڕوانێت، و ئەو کاریگەریە مەودایەکی درێژیە بێ لە داهاتووە مناڵمان بۆ پۆلەکانی داهاتووە بۆ بابەتەکانی دیکە لە ڕووی پەروەردە و گوێگرتن و وەرگرتنی زانانیشەوە گرفتێ بێ. ئەم چۆڵبوونەوەی هۆڵەکانی خوێندنی ناو خوێندنگاکان نازانرێت چەندی تر دەخایەنێت. دوایین بڕیاری حکوومەت هەتا شانزەی ئەم مانگەی بۆ دیاری کردووە. نازانرێت دوایەوە خوێندن دەچێتەوە سەر ڕێگەکەی خۆی یان ئەمساڵ دەخرێتە بەردەم مەترسی فەوتانەوە. سامان کەریم، کورد سات نیوز، کفری.